لە سەردەمی سەحابەکانە زۆر جارەیانوت يعني لە ئەنەسەوە هاتووە، لە عەبدوڵڵاهی کوڕی مەسعودەوە هاتووە، لە ئەبو ئومامەی باهیلیەوە هاتووە کە هەر یەکەو بەجیە کۆمەڵە شتیان دیوە لەناو موسڵمانانە. فەرمووی ئەنە پێغەمبەر سەڵی الله عەلەیهی وەسەلەم لەم سەردەمایە بژیە هیچی لە ئیسلام نەئەناسیەوە. ئەوان وایان وتووە، ئەوان وایان وتووە سەحابانە، وتوویانە پێغەمبەر صلی الله عليه وسلم يعني لە سەردەمی خۆیانە لە ئێستایە بژیە هیچی لە ئیسلام نەئەناسیەوە، بەهۆی ئەوەی لە سەردەمی حەجاج و لە سەردەمی معاویە و لە سەردەمی ئەوانی ترە کۆمەڵێک کەم تەرخەمی لە مزگەوتەکان و لە دین و لە کاروباری خەڵکیە ئەکرا. بۆیە ئەیانوت ئەگەر پێغەمبەر صلی الله عليه وسلم ئێستا زینو بێ هیچ لە ئیسلام نەناسێتەوە، نوێژ نەبێ. هەندێک لە تابیعین کە ئەو قسانەی سەحابە جێڕنەوە لەوانە زوهری هەندێکی تریشیان ئەفەرموی لە سەردەمی ئێمە بژیا چی؟ ئەجا من ئەڵێم ئێستا بژیا چی؟ ئێستا بژیا بەبەر دراویانەنا لەو جادەوەیانە تیرۆرسە لەناو ئەم بەچکە مسلمانانەیەم ڕوویا کە دەرکەوتون و پەیامون مسلمانی ئاخر زەمان هەر بەبەر دراویانە ئەیانوت تیرۆرسە، ئەیانوت لە ناوی بەرن، ئەیانوت جاشی فلانەوە، ئەیانوت پیاوی فلانەوە، ئەیانوت وایە وایە. ئەو قسانەیان بۆ هەڵە بەست دژی ملەتە و دژی کوردە و ئاوایانەوت بە پێغەمبەری خوا صەڵی الله عەلەیهی وسەلەم ئەگەر لەم سەردەمایە بژیە. ئەوە یەقینم هەیە وایان پێوت، چونکە حەدیثێکی ئەگێڕیتەوە هەموو کورد لێت هەڵەسێ یەک حەدیثی کە فەرمێ من ڕەضیە الفاحیشە لیئەهلیه چییە دەیوتە تو ئەو حەدیثە ئەگێڕیتەوە هەموو کورد لێت هەڵەسێ. ئاخۆ خۆی لە ناومانا بێ وا بڵێ چی پێ بووترێ لەسەر حەدیثێکی جاری وا هەیە هەزار مەحکەمەت پێ یەکەن ئەبوا خۆی لێرە بوایە چی؟ جەنابی حاکم منی بان کردووە چوار شکاتم لێ ڕۆشتووە لەسەر یەک حەدیثی کە فەرمێ هەر ژنێ بۆن لە خۆی بە بڕواتە دەرەوە پیاو بۆنی بکە زیناکارە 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 سێ جار واڵێ. حەدیثەکە سەحیحە هەمووتان بیستوتانە، نیتان لەتان بیست. بانگی کردبوو مەی بواوتوە تمەوە قسەی من نییە، من گێڕاومەتەوە. بەپێی قانونیش تۆ قسەی یەکێ بگێڕیتەوە هیچی لەسەر نییە، بەپێی قانونەکەی خۆیان تۆ قسەی یەکێ بگێڕیتەوە هیچی لەسەر نییە. داواکەیان ساقیتە خۆ هەلا وەڵۆ ساقیتە، بەڵام تو ئەو خوایە پێغەمبەر صلی الله عليه وسلم زینوو بۆیە ئەوە مەحکەمەیانە کرد کە من لەسەر حەدیثێکی ئەو محاسەبە کەن مەحکەمەم کەن خۆی زینوو بۆیە لەناو ئەم ملەتی کوردەیانە درابووە دادگا ها لەسەر یەک تاکە حەدیثی منە درێمە دادگا بێ خۆی زینوو بۆیە ئەو هەموو حەدیثەی بووتایە چی؟ مسلمانیش چونکە هەمووی کچوو ژنی وایە هەمووی پێی خۆش بوو هەمووی طبیعی بوو بەلایەوە مەگەر یەکی خوا ڕەحمی پێکردبێ، چونکە زۆربەی کچوو ژن و خوشک و دار و بەردی لەو ئافرەتانەیە کە پێغەمبەر صلی الله عليه وسلم باسی کردووە، یا کاسیاتون عاریاتە یاخود ئەو ئافرەتانەیە لەو قەناعەتەیان هەمووی شکاتی لێ کرد ئەوی دە و دینەمانەر ناوێ زۆری ژواویتەوە زۆر کەس ژواویتەوە و دینەمان ناوێ. جا بۆیە ئەوە حەقیقەتە، با خۆمان بزانین کەین ولا ناوكيا أجين وشون أجين.